ڕێگری لێوە کرد بەداخەوە دوای ئەوەی کە ئەو ڤایرۆسە کوشندە وڵاتی ئێمە گرتووەتەوە مزگەوتەکان داخران بۆ پارێزگاری لە ژیانی هاوڵاتیانە موسڵمانان دوای بەدوای ئەوەی سوپاس بۆخوا مزگەوتەکان بۆ نوێژکردن کرانەوە خەڵکێکی زۆر لە نوێژخۆنان داوا دەکەن مزگەوتیش بۆ خوتبە بکرێتەوە دیارە ئەو ڕۆکە هەندێک لە مامۆستایان شاری هەولێر گربوتنەوە بە ناوی داواکردن لە بەڕێز دەنابی وەزیری ئەوقاف و بەڕێز دەنابی پارێزگا و ئەو بەڕێزدانەی کەوا موحتەم بەو قەزیەیە دوای ئەوەی کەوا ئەو مامۆستای بەڕێزدانە لە مزگەوتەکان هاتن دوای فشاری خەڵک لەسەریان هاتن مزگەوتی سەواف گربوونەوەیەکی هێمنانە بکەن باوەڕ بکەن هیچی گۆچانیشیان پێی نییە گۆچان نەک سیلاح و دەمارچە ئەنجا هەستان هێزێکی زۆری ئاسایش و هێزەکانی ناوخۆ دژە تیرۆر هەڵیان کوتایە سەر ئێمە تا ئێستا پاسەوانەکەم گیراوە خۆشم زۆریان لێدام و خەڵکی بە هەڵوێستی شاری هەولێر من دەرباسکردن ئێستا منیش وەکو حیمایەکەم شوێنم بزر دەبوو بەداخەوە بۆ ئەو دەسەڵاتەی کەوە داوای موچە دەکەی هەر تووڕەیە داوای خوا دەکەی هەر تووڕەیە داوای نوێژ دەکەی هەر تووڕەیە ئەو لێرانەوە ئەو مامۆستایانە شاهێدن وەڵاهی دەنگ دەرانی ئەو حیزبە عەلمانی بێدینانە هەر هەمووتان لەگەڵوان شەریکن ئەنجا کوڕە سەیدی کوڕە شێخی کوڕە مەلای کوڕە حازی هەرچی هەی کە دەنگت بەو زاڵمەی داوە لەگەڵ وی کە لە مامۆستای ئاینی داوە و ڕیشی مامۆستایانی ئاینی بە خوێن کردەوە ئێمە لێرە داوای خۆمان بەرز دەکەنەوە بۆ سەرۆکی هەرێم و وە خوارتر و هەموو ئەوانەی کەوا خۆیان بە خەمخۆر دەزانن خۆیان بە بەرپرس دەزانن بەداخۆ مەسئولمان زۆرم بۆ پارە خواردن بەڵام خەمخۆرمان نییە بۆ خەمی خەڵک بەڵام داوا دەکەین ئەو مامۆستایانەی کە جیراوان بەربن ئەو پاسەوانەی من کە جیراوە بەر ببێ و هەروەها منیش داوای سکاڵای خۆم لە هێزەکانی ناخۆی هەولێر تۆمار دەکەم ئەو مامۆستایانەی کەوا لەوێمانەوە دابڕان هەموویان لێدران